لە شاری ڕانێ لەلایەن لیژنەی باڵای تیپە میلیەکانی ئیداری ڕاپەڕینەوە خولێکی تۆپی پێ بۆ 15 تیپی سنووری لیژنەکە کرایەوە. لە یەکەم یاریشدا هەڵبژاردی ڕانێ و هەڵبژارەی دوکان بێگەیشتن. یاریەکە ئاستێکی بەرزی بەخۆی و بینی و هەردوو لە 3000 تۆڕی گۆڵی یەکتریان هەژاند و دواتر بەلێدانی یەکلاکەرەوە هەڵبژاردەی دوکان توانی بە ئەنجامی 8-7 یاریەکە لە بەرژەوەندی خۆی کۆتایی پێبهێنێت. لە دەستپێکی خولی بژاردەکانی لیژنەی ئیدارەی ڕاپەڕین یەکەم یاریمان بەرەمبەر هەڵبژاردەی دوکان بوو کە یەکەم یاریم بوو خۆشبەختانە یاریەکە لە ئاسێکی بەرزدا بوو. ئێمە وەکو هەڵبژاردەی دوکان جەمی یەکەم سێ گۆڵمان لەگرا، بەڵام جەمی دووەم خۆشبەختانە توانیمان سێ گۆڵەکە بکەین و ئاسێکی بەرز پێشکەشکەین. سەرۆکی لیژنەی باڵای تیپە میلیەکانی ئیداری ڕاپەڕین ڕایدەگەینێت بۆ یەکەم جارە لە دەڤەرەکە کۆمپانیایەک سپۆنسەری بەڕێوەچوونی خولێکی وەرزشی لەو شێوەیە بکات. وتیشی دەیانەوێت وەرزش بەرەو پێش بەرن. لە 53دا چەندین چالاکیمان ئەنجام داوە، یەکێک لەوانە کە خولی هەڵبژاردەکانی سنووری ئیدارەی ڕاپەڕینە. دەمەوێت لێرەوە سوپاسی کۆمپانیای کلارمین بکە کە سپۆنسەری خولەکەی گرتە دەست. هیوادارم هەمیشە هاوکار و پشتیوانمان بێ و دەستخۆشی لەو کەسانە دەکەم کە بۆ خولەکانی تر هاوکار و پشتیوانمان بێ. هاوشێوەی بوارەکانی تر لە دوای ڕاپەڕینەوە بواری وەرزش لە دەڤەری ڕاپەڕین نەتوانراوە بەرەو پێش ببرێت. بە جۆرێک تا ئێستاش سنوورەکە بەدەست کەمی یاریگاوە دەناڵێنێت و لە شاری ڕانیە تەنها یەک یاریگای گەورە بوونی هەیە. مەجید بتوێنی کێنێن ڕانیە.